دوای بڵاوکردنەوەی دوو گرتە ڤیدۆیی دەستدرێژی کردنە سەر ئافرەتێکی کوردی کەمئەندام لەلایەن چەند کەسێکەوە لە ناحیەی پردێ ناڕەزایی زۆری بەدوای خۆیدا هێنا، وەزارەتی ناوخۆی عێراق و فەرماندەیی ئۆپراسیۆنە هاوبەشەکانی کەرکوک و بەڕێوەبەرایەتی پۆلیسی کەرکوک لیژنەی هاوبەشیان دروستکردووە، چوار لەو کەسانە کە تۆمەتبارن دەستگیرکراون، یەکێک لەو کەسانە پۆلیسە لە بنکەی پۆلیسی پردێ و ئەوانی دیکە وا بڵاوکراوەتەوە حەشدی شەعبی بن. فەرماندەی ژووری ئۆپراسیۆنە هاوبەشەکانی کەرکوک کارەکە بە تاوانێکی قێزەون دەزانێت و ئاماژە بەوە دەکات هەوڵەکانیان خستۆتە گەڕ تا ئەو کەسانە بە سزای یاسایی خۆیان بگەن. ئەو ڕووداوەی چەند ڕۆژی ڕابردوو کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو کرایەوە کە دەستدرێژی دەکرێتە سەر ئافرەتێک لە ناحیەی پردێی قەزای دبسی سەر بە کەرکوک، ئەوەی دەمانەوێت کە لەسەر ئەو ڕووداوە ئاشکرای بکەین بەداخەوە ئەو بابەتە نابێت لە بابەتێکی تاوانکارییەوە بکرێتە بابەتی نەتەوەیی و ململانێی نەتەوەیی، چونکە یاسا مامەڵە لەگەڵ هەموو گەورە و بچوکێک دەکات بۆ جێبەجێکردنی یاسا لەسەر هەموو کەسێک لە ناوچەکەمان، بۆیە دووبارەی دەکەمەوە ئەم تاوانە پەیوەندی بە نەتەوە و کێشەی تۆمەتبارکردنی کەسی دیاریکراو یاخود هێزی ئەمنی هیچ پەیوەندی بەوانەوە نییە. دوای تۆمەتبارکردنی چەند چەکدارێکی حەشدی شەعبی و بەشداربوونیان لەو تاوانە، فەرماندەی میحوەری حەشدی شەعبی لە کەرکوک ڕەتی دەکاتەوە حەشدی شەعبی تێوەگلابێت و داواش دەکات هەر کەسێک بەڵگەی تەواوی لەسەر ئەو کەسانە هەیە کە گوایە حەشدی شەعبی بن ڕادەستی هەواڵگری حەشدی بکەن ئەوان خۆیان سزای دەدەن. من لێرەوە ڕایدەگەیەنم هیچ ئەندامێکی حەشدی شەعبی لەو تاوانە تێوەنەگلاوە و ئەگەر حەشدی شەعبی تیابوو ئێمە خۆمان ڕادەستی دادگای دەکەین. ئێمە لە خۆمانی ناوەشێنینەوە کەسی لەو جۆرە لە ڕیزەکانمان بێت و دەستدرێژی بکاتە سەر کەسانی دیکە. هەر لەسەر ئەو تاوانە ئەمڕۆ دیسان بڕیارماندا لیژنەیەکی دیکەی باڵاتر دروست دەکەین و دەچینە ناحیەی پردێ و بەدواداچوونی دیکە بۆ ئەو کەیسە دەکەین. بەپێی زانیارییەکانی پەیام هەشت کەس لەو تاوانە تێوەگلاون، بەڵام تا ئێستا چوار کەسیان دەستگیرکراون و لیژنە تایبەتەکانی پۆلیس و وەزارەتی ناوخۆی عێراقیش لە لێکۆڵینەوەکانیان بەردەوامن تا سەرجەم ئەو کەسانە دەستگیر بکەن کە لەو تاوانەوە تێوەگلاون. چیا نوری، کەناڵی ئاسمانی پەیام، کەرکوک.